لە گۆڕەپانی تایم سکوێر لە نیویۆرک ئاستی بینین کەم بوو، کرێکارەکان بە زەحمەت چواردەوری شەقامەکەیان پاک دەکردەوە. حاڵمان چۆن بێت، زۆر بە زەحمەت کار دەکەین، خۆ دەبێت هەر کار بکەین، دەبێت ئەوەی بکەین کە لە تواناماندایە. بەڵام خەڵک و گەشتیارانیش هاتبوونە دەرەوە بۆ رکابەرکردنی سەرماکە. لەو باوەڕەدام شتێکی دەگمەنە. نازانم کە بۆ خۆم کەشی سەرماوسۆڵم بەدڵ بێت. من لە ئوستڕاڵیا زۆر بەو کەشە گەرمایە ئاسوودەم، بەڵام ئەم بەفرەش لەلام سرنجڕاکێشە. بەڵام پارێزگاری نیویۆرک ئەندرۆ کۆمۆ ڕۆژی پێنجشەممە باری تەنگەتاوی ڕاگەیاند، بە خەڵکی ڕاگەیاند کە تا دەتوانن لە شەقامەکانەوە خۆ بەدوور بگرن. دەمەوێ ئەوەتان پێ بڵێم کە کەشوهەواکەی دژوار و ترسناک و ناخۆشە، هەرچەندە دانیشتوانی نیویۆرک کۆڵنەدەرن، کەمێکیش تەگبیری خۆیان دەکەن، ئەگەر زۆر پێویست نەکا بچیتە دەرەوە، ئەوا ئەمڕۆ ئەو ڕۆژە نییە کە شوفێری لە چواردەوری نیویۆرکدا بکەیت. کەشوهەوا بەفراویە بەستەڵەکەکە بووە هۆی لادانی شەمەندەفەرێک لە وێستگەی جۆرجیا ساڤانا کە 300 سەرنشینی تێدابوو. شەمەندەفەرەکە لە ڕێگەیدا بوو لە میامییەوە بێت بۆ نیویۆرک، بەڵام پێکدادانی ئوتومبیل حاڵەتێکی دووبارە بوو لەسەر ڕێگا خێراکان، بەتایبەتی ئەو ویلایەتانەی کە دەگمەنە بەفربارین تیایاندا. خەڵک هیچ ئەزموونێکی نییە لە ئوتومبیل لێخوڕین لە بەفردا. بارهەڵگری خوێڕشتنمان کەمە، لەبەرئەوەی هەندێ سەختی هاتۆتە پێش و ڕەوتی هاتوچۆی خاو کردۆتەوە. ئەو خێزانانەی کە گەشتیان کردبوو بۆ خواروو بەڵام تووشی سەرسوڕمان بوونەوە. لەو باوڕەدا بووین کە ئێمە بەرەو خواروو بڕۆین، خۆش دەبێت و کەشێکی گەرم، سارد و سەرما و بەفری شیکاگۆ بەجێ دێڵین، بەڵام لێرەش بەفرە. دانیشتوانی ناوچەکە خوویان بە سارد و سەرماوە نەگرتووە، بێنەواکانیش لە فلۆریدا لە هەوڵی گەڕاندا بوون بەدوای نەوایەکدا. سەهۆڵبەندانە و زۆر زۆر ساردە. وا چاوەڕوان دەکرێت بەستەڵەکی جەمسەری باکوور تا ڕۆژی دووشەممە کەمێ خاوتر بێتەوە.